زستانە. سێ چوار ڕۆژێک بەبێ وچان کلو کلو بەفر باری، هەموو وڵات ساماڵسا بوو بە یەکجاری. ئاسمانی ڕەش تاوێک نەیەتروکاند چاوێک. بەفر باری، بەفر باری، بستێک، ئەژنۆیەک، ناوقەدێک، باڵاپیاوێک. لەملاو ئەولای دێیەکەوە پەسا پەسا ماڵ ئەڕووخا. هێلانەی هەژار ئەشوخا. نانا ئیتر پێی ناڵێم ماڵ، گۆڕی گشتی ژن و مناڵ. چەند ڕۆژێک بوو باوکی نازدار چوو بۆ شار، چوو بوو جلی بۆ بستێنێ، کراسی جاو، سەڵتەی بەرو پشت بەلاشە، نازداری خۆم پێی داپۆشێ ڕووتی لاشە. ئێوارەیەک چەند تارمایی تەرمێک لە کۆڵ ئەیان شکاند بەفر و سەهۆڵ ملیان ئەنا بۆ ئاوایی. تەرمی کێ بوو؟ تەرمی کێ بوو؟ تەرمی ڕەخبۆی باوکی نازدار، ئەی قوڕ بەسەر خەڵکی هەژار. ماڵێک لاڕووخاو، دڵێک پڕ ڕووخاو، ژینێکی پەرپووت، نازدارێکی ڕووت بە میرات مابوو بۆ دایکی نازدار. مەگری مەگری نازدارەکەم، دەمەگری بەسە، هەر ئێمە نین خەڵکی هەژار، هەمووی بێکەسە. مەگری مەگری نازدارەکەم، خەوی باشە، فریشتەی خەو بۆی دووریوی سەڵتەی بەلاشە. زستانی 1963.